لەگەڵ یەکێتی نیشتیمانیە هەوڵە دەین ببێ ئەو ژەوەیە کۆتاییهێنانە بە تاگڕەوی لە بڕیاردانی سیاسیە. دوای یەک ڕۆژ لە موتانە ڕاگەیاندنی مەکتەبی سیاسی پارتی وەڵامی نەشیروان مستەفا ڕێخەری گشتی بزوتنەوەی گۆڕانی دایەوە و تۆمەتباری کرد بە تێکدانی یەک ڕیزی نێوماڵی کوردستان. ڕاگەیاندنی مەکتەبی سیاسی پارتی دەڵێت وەک چۆن لە کۆن نەتانتوانیوە و لە 7 شوبات و 23 حوزەیران و 19 ئابیشدا پێتان نەکرا دڵنیابن ئێستاش پێتان ناکرێت. هاوکە دوای ئەوەی لە ماوەی ڕابردوودا پارتی ڕایگەیاند بە تۆمەتی هەڕەشەکردن لە کونسوڵی وڵاتان و کۆمپانیاکان سکاڵایان لەسەر نەوشیروان مستەفا تۆمار کردووە، میدیاکانی پارتی بڵاویان کردەوە، بە تۆمەتی ئامادە نەبوونی لە بەردەم دادگای هەولێر بڕیاری دەستگیرکردنی بۆ نەوشیروان مستەفا دەرکردووە. بزوتنەوەی گۆڕانی سکاڵاکە بە یاسایی نازانێت و پێی وایە بڕیاری دەستگیرکردنی نەوشیروان مستەفا سیاسیە و بۆ تێکدانی ئاسایشی نیشتیمانیە. خواردەوە گوایە ئەم تۆمارە دەنگدەرە دەنجیە دروستکراوەیان لەلایە، بەڵام تەنیا لە دوای ئەوەی کە ڕێکەوتنی نێوان بزوتنەوەی گۆڕانی یەکێتی نیشتیمانی کوردستان چۆ بواری جێبەجێکردنەوە ئیتر ئەو قەزیان جوڵاندووە بۆ تێکدانی ئاسایشی نیشتیمانی و بە تێکدانی ئاشتەوایی کۆمەڵایەتی. ژووری یاسایی بزوتنەوەی گۆڕانیش لە ڕاگەاندراوێکدا ئاماژەی بەوە کردووە چەندین بەڵگەی یاساییان کۆ کردوێتەوە لەسەر سیویەکی ئاب و کەوتنی شنگال و بازرگانیکردن لەگەڵ داعش و پەخستنی دامەزراوە شەرعیەکان و بڕینی موچە و بەتاڵانبەدنی داهات و شیرنیەکانی نەوت و فراندن و کوشتنی ڕۆژنامەنووسان و چەندین تاوانی تر کە شەخسی بارزانی تۆمەتبارە تیایاندا. ژووری یاسایی بزوتنەوەی گۆڕان لە ڕاگەاندراوەکەدا ئاماژەی بەوەش کردووە تیمێکی پسپۆری یاساییان ڕاستپارتووە بۆ کۆکردنەوە و ڕێخستنی سەرجەم بەڵگە یاساییەکان و خۆ ئامادەکردن بۆ تۆمارکردنی سکاڵا لە کاتی گونجاودا. تێکچوونی پەیوەندیەکانی پارتی و گۆڕان بۆ پرسی سەرۆکاتی هەرێم و 12 ئۆکتۆبەری ڕابردوو دەگەڕێتەوە کاتێک ڕێگری لە گەڕانەوەی سەرۆکی پەرلەمان بۆ هەولێر کرا و پارتی وەزیرەکانی گۆڕانی لە حکومەت دوورخستەوە. هاوکات دوای گەڕانەوەی نەوشیروان مستەفا لە دەرەوەی وڵات لە 28 نیسانی ئەم ساڵ و ئیمزاکردنی ڕێکەوتنی سیاسی نێوان یەکێتی و گۆڕان لە 7 ئایاردا کە تیایدا جەخل لەسەر گۆڕینی سیستەمی حکومڕانی و گەڕانەوەی بێمەردی سەرۆکی پەرلەمان کراوەتەوە، پارتی جارێکی دیکە سووربوونی خۆی لەسەر گۆڕینی دەستەی سەرۆکاتی پەرلەمان کردەوە. لە 12 ئۆکتۆبەری ڕابردووەوە سەرباری دەیان هەوڵی نێوەنگیری پەیوەندیەکانی پارتی و گۆڕان بەرەو ئاساییبوونەوە نەچووە، بەڵکو زیاتر ئاڵۆز بووە و لە ئێستاشدا شەڕی ڕاگەیاندنەکانیان جارێکی دیکە دەستی پێکردوێتەوە. سەرهەنگ ئیسماعیل، NRT.